ئەوە شێلمە گوندی چەمە ئاردەکەی زۆر بە پیت و بە بەرەکەتە ئەین دووچارەنی گوندی چەمە هەموو جۆرە بوومێکی خۆماڵی بەرهەم دێنن لەو گوندە چونکە ئاردەکەی زۆر بە پیت و بە بەرەکەتە ئەمە بۆتە هۆی ئەوەی کە دووچارێکی زۆر لە گوندی چەمە بژێوی ژیانی خۆیان لەسەر بەرهەمە خۆمالیانە دابینکەن بەڵێ شارەزاش دەبن و یەکێک لەو بەرهەمانە شێلمە شێلمیش ئەم ساڵەکە چەندین جوتیار هەستاون بە چاندنی بەرهەمی شێلم. کە بەرهەمەکەی ینی هەموو کۆ دەکەنەوە جوان جوان پاچی دەکەنەوە دەیشۆن و خاوێنی دەکەنەوە ئەو بەرهەمانە گوندی چەمە سەر بە قەزای بەردەڕەشە ئەنی بەشێکی بۆ قەزای بەردەڕەش دەڕوە بەشی هەرە زۆرەکەی بۆ پارێزگای هەولێر دەڕوات بۆ ئەلوەی هەولێر بابلین ینی گومرگی هەولێر. زستان بەخۆ زانی شەوانی زستان دوور و درێژ سارد و سڕیشە دەبی بە شێلم ئەوە ینی هەم شەوبیریەکەی بەڕێ دەکەی بە خواردنی شێلم و بەنسبەت سارەکەی ئەوەیە حەسب تەلەبیە ینی ئەگە تەلەبێکی زۆری لەسەر بێ ئەو سارەکەی بەرز دەبێتەوە بەڵام ئەگە تەلەبێکی زۆری لەسەر نەبیتن سارەکەی زۆر ئاسایە ینی زۆر گرانی هەموو کەسێک دەتوانێت بیکڕێ و هەموو کەسێک دەتوانێت بیکاتە میوانی شەوانەی خۆ ینی شەوانە بیخۆش. Tamam.